بڵاوبوونەوەی دەنگۆی گەڕانەوەی پێشمەرگە بووە کەرکووک لە ئێستادا بووە بە باس و خواسی شەقامی شارەکە و هاوڵاتیان بە گرنگیەوە چاوەڕێی جێبەجێکردنی ئەو بڕیارە دەکەن. حزبە کوردستانیەکانیش لە کۆبوونەوەیان کە لە بارەگای مەڵبەندی یەکێتی لە کەرکووک بەڕێوە چوو داوا دەکەن مەلەفی ئەمنی شارەکە بە هاوبەشی لە نێوان پێشمەرگە و حکوومەتی عێراق بەڕێوە ببرێت. داواکاریان دۆسیەی ئاسایشی کەرکووک لەلایەن حکوومەتی عێراقی فیدراڵ و حکوومەتی هەرێمی کوردستانەوە بە هاوبەشی بەڕێوە ببرێت. بوونی هێزەکانی پێشمەرگە لە کەرکووک و ناوچە جێناکۆکەکان دەستوریە و پشتگیری گەڕانەوە و جێگیرکردنی دەکەین لەم ناسانەدا. بە پێی زانیاریەکانی پەیام چەند کۆبوونەوەیەک لە نێوان پێشمەرگە و حکوومەتی عێراق بە نێوەنگیری ئەمریکا کراوە بۆ چۆنێتی گەڕانەوەی پێشمەرگە بۆ ئەو ناوچانە. لە وتاری هەفتانەی خۆشیدا حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق ئاشکرای کرد بەم زوانە لەگەڵ پێشمەرگە ئاسایشی ناوچە جێناکۆکەکان دەپارێزن. بەرپرسی پەیوەندیەکانی مەڵبەندی کەرکووکی کۆمەڵی ئیسلامی دەڵێت هاتنەوەی پێشمەرگە گرنگە، لەوەش گرنگتر چۆنێتی گەڕانەوەیەتی بۆ ناوچەکە، چونکە نابێت ئەمجارە بێ بەرنامەی لە هاتنەوەی پێشمەرگە هەبێت بۆ کەرکووک و ناوچە جێناکۆکەکان. ئێمە حیزبە کوردستانیەکان پشتگیری ئەوەکەین، بەڵام پێمان چاک بۆ قسەشمان لەسەری کردووە لە کوبنەوەی کە ئەمجارە بە گەڕانەوەی هێزی پێشمەرگە وەکو بە پلان و بەرنمەیەکی تازەوە بگەڕێنەوە وەکو جاری پێشوو نەبێ بەڕاستی کە بەبێ بەرنامە ئەم ناوچانە بەڕێوە ئەبراوە نەتیجەکەشی ئەوەی لێ دەرچوو کە بینیمان بە شکستی گەورە بەسەر کووردا نەتیجەکەی تێپەڕی بۆیە داوامان کردو ئەمجاری هێزی پێشمەرگە بە پلان و بەرنامەی تازەوە بگەڕن ئەم ناوچانە بۆی سەقامگیری بووە ئەم ناوچانە بگەڕن بۆی کوردیش لەم ناوچانە وەکو باقی نەتەوەکانی تر هەست بە ئارام و هەست بەوە بکەن کە وایتر ئەوانش هاوڵاتێکی ئەم وڵاتەن. لە دوای هاتنی داعش بۆ سنووری کەرکووک لە ساڵی 2014 هێزەکانی پێشمەرگە بەشێکی زۆر لە خاکی کەرکووک و ناوچە دابەڕێنەراوەکانی تری خستە ژێر فەرمانی خۆی، بەڵام دوای 4 ساڵ لە پاراستنی خاکی کەرکووک و شەڕی داعش بە بڕیارێکی حزبی پێشمەرگە لەو ناوچانە کشایەوە و هێزەکانی حکوومەتی عێراق هاتنە سنوورەکە. ئێستا دەبێ حکوومەتی عێراقی ڕەزامەندی دەربڕێ بۆ گەڕانەوەی پێشمەرگە و جێگیربوونیان لەو ناوچانە. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.